بەهۆی کەمبوونەوەی پیا و سوپای ئیسرائیل کێشەی بۆ دروست بوو دەناڵێنێ. میدیای ئیسرائیلی ئەڵێ سوپای وڵاتەکەی بڕیاریداوە ژن بباتە بەرەی پێشەوەی جەنگ. میدیای ئەو وڵاتە لە راپۆرتێکە ئاماژەی بۆ کردەوە بەرەکانی پێشەوەی جەنگ بە دەست کەمی پیاوەوە ناڵێنێ. بە ناچاری سوپای ئیسرائیل بڕیاریداوە سەربازی ژنی زیاتر ڕەوانەی بەرەکانی پێشەوەی جەنگ بکە. لە دوایین چالاکی تیمی سەربازی ژنەکانی ئیسرائیل تەرمی ژمارەیەک سەربازی ئیسرائیلیان لە خان یونس گواستەوە بە وڵاتەکەیان. بار لە ڕووداوەکانی 7 ئۆکتۆبەر ژن لە سوپای ئیسرائیل ئەرکی زۆر ئاسایی و کەمتر جێگەی مەترسیان نەبوو. بەڵام دوایە و جەنگە چوونەتە بەرەکانی پێشەوەی جەنگ بۆ ئێستا 5 سەربازی ئیسرائیل یەکێکیان ژنە و لە بەرە مەترسیدارەکانی جەنگدا بەشداری دەکەن. جگە لە ئیسرائیل هەندێک دەوڵەتی دیکەی وەکو نەرویج و ئەریتریا ژن بە ناچاری لە ڕیزەکانی سوپا بەشداری پێدەکەن. پێش شەڕی ئۆکتۆبەر سەربازانی ژن لە سەدا 33 سوپای ئیسرائیلیان پێکێناوە و لە سەدا 51یش ئەفسەرەکانی سوپای ئیسرائیلی لە ڕەگەزی مێن. سەربازیکردنی ناچاری بۆ ژنان لە سوپای ئیسرائیلدا 24 مانگە. ژمارەیەک هۆکاریش ئەبێتە هۆی ئەوەی ئەو کچانە ببەخشرێن لە خزمەتی سەربازی لەوانە هاوسەرگیریکردن یان دووجانبوون، دایکایەتی و هەندێک بابەتی دیکە کە پەیوەستە بە ئاینەکەیانەوە.